خۆشەویستانم دووبارە سڵاوتان لێبێ هیوای تەندروستیەکی باشتان بۆ خوازین دووبارە لەگەڵ هاوکارم ڕاسان گەڕاینەوە لاتان لە بەرنامەیەکی نوێ بۆ باسکردنی کۆمەڵێک بابەتی زۆر گرنگ کە دڵنیام وەک هەر ڕۆژێک بابەتێکتان بۆ باسەکەین کە پەیوەستە بە ژیانی هەموومانەوە. ڕاسان سڵاو لێبێ. سڵاو لە تۆش ئەلەند، سڵاوێکی تەندروستانەم هەیە بۆ هەموو بینەر و بیسەرانمان، هیوادارم لە هەر کوێیەکن تەندروست ساغ و تەندروست باش بن و بەدوور بن لەم بارودۆخە ناخۆشەی کە بەسەر ئاسمانی هەرێمی کوردستان و چواردەورمان ئاگوزەرێ بە گشتی. ڕاستان ئەمڕۆش بابەتێکی گرنگمان هەیە کە بابەتەکە هەم پەیوەستە بە پیاوان و هەم ئافرەتانیش بەڵام لە پیاوانیشا زۆرترە. بێگومان. و بێگومان کە ئەڵین لە پیاوانە زۆرترە ئەمە بە واتای ئەوە نییە کە ئەم بابەتە بۆ ئافرەتان گرنگ نییە بەڵکو دڵنیام لەوەی کە ئەوان زۆر لە ئێمە زیاتر گرنگی بەو بابەتایەن کە ئەویش بابەتی قژ ڕووتانەوەیە بابەتی قژ ڕووتانەوە بابەتێکی دیارە بابەتێکە کە فاکتەری زۆرمان هەیە کارەکاتە سەر یاخود هۆکاری زۆرمان هەیە کە بێتە هۆی قژ ڕووتانەوە ئەمڕۆ بە گشتی باسی ئەو هۆکارانە ئەکەین باسی چارەسەرەکانیان ئەکەین لەگەڵ ئەوشا باسی تەندروستی پێست ئەکەین بێگومان لەگەڵ میوانێکی تایبەتە. جا لەم ڕۆژگاری ئەمڕۆیا چارەسەری جیاوازی تایبەت بە قژ ڕووتانە و قژ هەڵوەرین زۆر زۆر بووە هەر لە شێوازی جیاوازی نەشتەرگەریەوە لە دەرمانەوە لەو ڕێگە خۆپارێزی و خواردن و خەو و شێوازی ژیانکردنانەی کە هاتۆتە ئاراوە تایبەت بەوەی کە گەر بێت و کەسێک قژ ڕووتانەوە قژ هەڵوەرینی هەبێ چۆن خۆی لێ بەدوور بگرێ بابەتێکیش هەیە پرسیاری هەمووتانە کە دواتر پرسیاری تایبەتە ئاڕاستی دکتۆری پسپۆڕەکرێ ئەویش بابەتی ئەوی کە چۆن بزانم من پێویستە خۆم بپارێزم و ئامادە بم بۆی کە ڕەنگە لە تەمەنێکی دیاریکراوە قژم بڕوتێتەوە ئەوی کە شێوازی قژوتانەوەی هۆڕمۆنی بە تایبەتی کە لە پیاوانە ڕۆیە زۆر جاری بینین کە بەشێ لە قژیانە ڕواتەوە بە یەکێکە لە بڕگە تایبەتەکانی ناو بەرنامەکە و جگە لەوەش کۆمەڵێک قژ ڕووتانەوە قژ هەڵوەرینی تر هەیە کە هۆکارەکەی گەڕێتەوە بۆ بابەتی هەوکردن و برین و ئەبێتە هۆکاری کە دووبارە ئەم قژە نەیەتەوە لێرەیا بە ورد درشتی باسی ئەم بابەتانە ئەکەین نوێترین چارەسەرەکان ئەخەینە ڕوو و هیوادارین لە کۆتاییا سوودێک وەربگرن تا کۆتایی لەگەڵمانا بمێننەوە بە گشتی. دەست خۆش ڕاستان باسی خاڵێکی زۆر جوانێ کرد ئەویش ئەوە بوو چارەسەری جۆراوجۆر هەیە، چارەسەری زۆر هەیە، جا ئەم چارەسەرە زۆرانە، ئەم چارەسەرە جۆراوجۆرانە بێگومان لە خۆ دانەنراون. بۆچی کە بۆ نموونە کەسێک ببورن چارەسەرێک بۆ وەرەگرێ بۆ قژهەڵوەرین سوودی لێبینێ بەڵام کەسێکی تر هەمان چارەسەر سوودی لێ نابینێ چکا بێگومان هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە کە هۆکارەکانی قژهەڵوەرین جیاوازن لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێت بە نموونە ئەگەر کەسێک قژی بوەرێت بە هۆکارێک ئەگەر دەرمانی هۆکارێکی تر وەرگرێ ئەوە بێگومان سوودی لێ نابینێ جا بێجگە لەوەش هەندێک بابەتی تر هەیە زۆر باوە لە ناو کۆمەڵگای ڕاسان یشێک لەوانی کە زۆر باوە من ئەمەوێ ئەمڕۆ لە میوانەکەمانی پرسم ئایا بە پێی چەند هەواڵێک کە خوێندومانەتەوە بێگومان ئەوترێ ببورن ئەو تۆزێ نەخۆشیشین هەردووکمان ئەوترێت ئەگەر بێت و بۆ ماوەیەکی زۆر مرۆڤەکان قژیان نەشۆن ئەوە بەرە بەرە پێستی سەرمان لەسەرەوە ڕایەت کە بتوانێ خۆی خۆی بژێنێ واتە بەبێ ئەوەی کە شامپۆی بۆ بەکاربێنی خۆی بتوانێت خۆی پاک بکاتەوە و هیچ کێشەیەکیشی بۆ دروست نەبێت جا خۆ ئەلەندەوەی کە بابەتی تۆ باسیەکەی لە کۆنا بابەتی پاکەرەوەکان و شامپۆکان بوونیان نەبووە بێگومان و با ئەوەنەی من بیستبێتم و باسی شەکرێ بە گشتی خەڵک قژی عەیبی نەبوو تەندروستیشی باش بووە ئەمانە هەمووی پرسیارن وەکوی خۆت وتە ئایا خۆ گونجاندن بووە ئایا پەیوەندی هەیە لەگەڵ ژینگەی جارانە لەگەڵ خواردنی جارانە ئەمانە ئەکرێ هەمووی فاکتەر و هۆکار بن جا بە ورد و درشتی ئەچینە ناویان و بە گشتی کاتێک باسی قژ ڕووتانەوە و قژ هەڵوەری نەکرێ یەکێک لە گرنگترین باس و خواسەکان بریتە لەوەی کە شێوازی شتن و پارێزگاری کردن لەم قژ ئایا شتنی زۆر باشە چونکە من ئێستا زۆر جار لە تازەترین توێژینەوە هەواڵەکان بیستم ئەڵێ شتنی زۆری قژیش بە تایبەتی ئەگەر بە تەڕی زۆر بێڵیتەوە بارودۆخێکی خر بارودۆخێکی ناتەندروست بۆ قژەکە ئاهێڵێتەوە لەبەرەی ناسکترین و ئاسانترین کاتی شکانی قژەکە لە کاتی تەڕیایەتی لەبەرەوەی زۆر ئاسان لە ڕەگی مووەکەوە لە ڕەگی قژەکەوە ئەکرێ بشکێتەوە و بەگشتی بوەرێ کەواتە ئایا ئەمە پرسیارەیەتە ئاراوە کە ئایا شتنی زۆر باشە و پێچەوانەکەشی ئایا هەر نەشتنیشی خۆ هەر ئەویش هەر کێشەیە و نابێ خەڵک لەسەری بڕوا کەواتە بێ شێوازێکی ناوەندی حەدێکی وەسەت دۆزیتەوە بۆی کە بزانی ئایا چەنێ ئەم سەرە بشۆرێ ئەم قژە بشۆرێ و هەروەها بەکارهێنانی شامپۆ درمانەکانیش ئەوەی کە پێشنیارەکرێ ئەوەی کە پزیشکیە لە هەفتەیەکە ئەگەر تۆ پێنج جار شەش جار سەرشت دوو جار زیاتر شامپۆ بەکار نێنی مەرج نییە هەموو جارێک کە تۆ قژت شت و خۆت شت شامپۆ و جۆرە پاکەرەوەکان بەکاربێن چونکە وانیش لە کۆتاییە مادەی کیمیاوین لە کۆتاییە کۆمەڵێک بابەتی پارێزەریان تێکرێت کە ئەکرێ هەریەکیان زەرەری جیاوازی هەبێ بۆ ئەم قژەی تۆ. ڕاستە کەواتە بە گشتی ڕاگرتنی باڵانسێک بۆ ئەم حاڵەتانە بۆ سەرشۆردن شتێکی زۆر زۆر باشە جا بەڵێ ئەوەی هەر کەسێک لە دنیاە کە. ناسراو بێ و چاوی دنیا و میدیای لەسەر بێ هەر شتێک لە ژیانیا ڕووبا بە گشتی ئەبێتە مایەی سەرنج. یەکێک لەو دیاردە و یەکێک لەو کەسایەتیانەی کە ئێستا یەکێکە لە زلهێزەکانی دنیا و بەداخەوە بووە بە یەکێک لە گەورەترین تۆقێنەرەکانی دنیا کە ئەویش دۆناڵد ترەمپی سەرۆکی ئەمریکایە باس لە بابەتی واکەین کە چەند ڕۆژێکە پەڵەیەک لەسەر ملی ئەم سەرکردە سیاسییە دەرکەوتووە، بۆتە مایەی مشتومڕی بەشێک لە میدیاکان. ڕەنگە هەنێکیان پەیوەستی کەنەوە بە بارودۆخێکی ناجێگیری تەندروستی، ڕەنگە پەیوەستی کەنەوە بە بارودۆخی دژواری و هەر شتێکی تر کە بە ژیانی ئەم کەسایەتیە ڕۆشت بێت. جا با پێکەوە بچینە لای ئەم هەواڵە بزانین ئەم پەڵەیە بۆ بۆتە مایەی سەرنجی خەڵکی. پەڵەیەکی سوور لەسەر ملی تڕەمپ دەبێتە جێی باسی میدیاکان، کۆشکی سپی ڕوونکردنەوە دەدا. لە نوێترین دەرکەوتنیدا لە کۆشکی سپی، پەڵەیەکی سوور لەسەر ملی دۆناڵد ترەمپ، سەرۆکی ویلایەتەیەکگرتووەکانی ئەمریکا بینرا. ئەمەش شەپۆلێکی نوێی دەنگۆ و نیگەرانی دەربارەی باری تەندروستی دۆناڵد ترەمپ دروستکردووە. لە کاتێکا میدیاکان و تۆڕە کۆمەڵایەتییەکان بە بایەخەوە سەیری ئەو گۆڕانکارییە دەکەن، پزیشکی تایبەتی ترەمپ هاتە دەنگ و هۆکاری سەرەکی ئەو سووربوونەوەیەی ئاشکرا کرد. ڕۆژی دووشەممە دووی ئازاری 2026 لە کاتی بەڕێوەچوونی مەراسیمی بەخشینی مەدالیای ڕێزلێنان لە ژووری ڕۆژهەڵاتی کۆشکی سپی، کامێراکان وێنەیەکی وردی ملی دۆناڵد ترەمپیان گرت کە پەڵەیەکی سووری گەورەی پێوە دیار بوو. ئەم نیشانەیە کە لە ژێر گوێی ڕاستیەوە دەستی پێکردبوو و بۆ سەرەوەی یەخەی کراسەکەی درێژ بووبۆوە، ڕاستەوخۆ بووە هۆی دروستبوونی پرسیار لای چاودێران. دکتۆر شۆن باربابێلا، پزیشکی تایبەتی ترەمپ لە ڕاگەیەنراوێکدا بۆ کەناڵی سی ئێن ئێن ڕایگەیاند کە ئەم سووربوونەوەیە ئەنجامی بەکارهێنانی کرێمێکی تایبەتە. باربابێلا وتی، سەرۆک ترەمپ کرێمێکی زۆر باو لە لای ڕاستی ملی بەکاردێنێت کە وەک چارەسەرێک بۆ چارەسەرێکی پێست بۆ ڕێگری لە نەخۆشی دانراوە. پزیشکەکە ئاماژەش بەوەی دەکات کە تڕەمپ بۆ ماوەی یەک هەفتەیە ئەم دەرمانە بەکاردەهێنێ، بەڵام چاوەڕوان دەکرێت شوێنی سووربوونەوەکەی بۆ ماوەی چەند هەفتەیە بمێنێتەوە. ئەمە یەکەم جار نییە باری تەندروستی تڕەمپ کە تەمەنی 79 ساڵە و بەتەمەنترین سەرۆکە لە مێژووی ئەمریکا، ببێتە جێی باس. پێشترین شینبوونەوە لەسەر پشتی دەستەکانی بینرابوو، کە کۆشکی سپی گەڕاندیەوە بۆ تەوقەکردنێکی زۆر و بەکارهێنانی حەبی ئەسپرین. هاوکات ساڵی ڕابردوو ترەمپ چەند پشکنینێکی دڵ و دەمارەکانی ئەنجامدابوو، بەڵام پزیشکەکەی جەخت دەکاتەوە کە ئەو لە تەندروستییەکی زۆر باشدا ماوەتەوە. هەرچەندە کۆشکی سپی دەڵێت ئەمە تەنها چارەسەرێکی سادەی پێستە، بەڵام چاودێران ئاماژە بەوە دەدەن کە پزیشکەکە بە وردی باسی جۆری کرێمەکە و ئەو نەخۆشیەی نەکردووە کە ترەمپ دەیەوێت ڕێگری لێ ڕێگری لێ بکات. ئەم نادیارییەش وای کردووە کە دەنگۆکان لە واشنتن بە گەرمی بمێننەوە، بەتایبەت کە ترەمپ خشتەیەکی چڕی کارکردن و گەشتی لەبەردەمدایە. ڕاستان هەروەکو خۆ سەرەتا وتێ ئەو کەسانی کە ناوێکی دیارن و بەتایبەتی ترەمپ کە لە ئێستایا باس و خواسێکی زۆری لەسەرە و دیارترین کەسایەتیە لە جیهاندا هەڵبەتە هەر هەواڵێک لەسەر ئەم کەسانە بڵاو بێتەوە هەموو جیان نەگرێتەوە بەتایبەتیش بابەتی تەندروستی جا ئەوەی کە لێرەیە جێی سەرنجە کە میدیاکان زۆر سەرنجیان خستۆتە سەری ئەوەیە کە پزیشکەکەی ترەمپ ئاماژەی بە ناوی ئەم کتێبە نەکرد ئەم دەرمانە نەکردووە بەپێی بەڵام بەپێی هەندێک سەرچاوە کە خوێنمانەوە ئەو دەرمانە ئەڵێن ڕەنگە دەرمانە بێ بە ناوی فلۆرۆراسیل کە دەرمانێکە تایبەتە بە ڕێگریکردن لە شێرپەنجەی پێست زۆر کات ڕێگری لە شێرپەنجەی پێسەکە کە بەهۆی تیشکی خۆرەوە کەسەکان تووشی ببن جا ئەمە تەنها قسەی میدیاکانە قسەی کۆمەڵێک سەرچاوەیە بەڵام هێشتا بە تەواوەتی یەکلایی نەکراوەتەوە. بێگومان جا هەر لەو باسەی کە تۆ وتت کەسێک تەمەنی 79 ساڵ بێ ئیترەوە تەمەنێکی گەورەیە و بێگومان گیروگرفتە تەندروستیەکانیش ڕووی تێیەکەن ئەگەر شتێک هەبێ زۆر جێگەی سەرنج و سەرسوڕمان نییە لەبەرەی تەمەنێکی گەورەی هەیە بەڵام ئیتر سەرۆکێکی گەورەی وڵاتێکی زلهێزە بۆیە هەر چاوێکی زۆری لەسەر و بێگومان ئێمە جار جار کە ئەم جۆرە سەرکردە و سەرۆکانە ئەخەینە ڕوو ئاشنایانەکەین هۆکارەکەی ئەوەیە کە ئەم سەرکردانە سیستمێکی تەندروستی زۆر زۆر باش چاودێریانەکە و کۆمەڵە پسپۆڕ و دکتۆری زۆر شارەزا و زۆر بە ئەزموون چاودێریانەکە بۆیە زۆر جار توانین سوود لەوە وەربگرین کە بزانین ئەو چارەسەر و ڕێنماییە تەندروستیانەی کە بەوانە درێت چین تاوەکو بە گشتی خەڵکیش بتوانێت سوودی لێ وەربگرێت. بێگومان بێگومان دەست خۆش ڕاسان جا ئەمە بە گشتی هەواڵی یەکەمان بوو لەسەر دۆناڵد ترەمپ، ئێستا ئەچینە لای هەواڵێکی تر ئەویش بابەتی قژهەڵوەرینە کە بابەتی سەرەکی ئەمڕۆمانە. با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. وەرینی قژ و کەچەڵی یەکێکە لە گەورەترین نیگەرانییەکانی لای ملیۆنان کەس لە جیهانا. تیمێکی توێژەر لە زانکۆی یۆکۆهامای نیشتیمانی لە وڵاتی ژاپۆن ڕایگەیاند کە سەرکەوتنێکی گەورەیان لە پەرەپێدانی خانە پەرەپێدەرەکانی قژدا بەدەستهێناوە. ئەم دۆزینەوەیە هیوا بۆ ئەو کەسانە ئەگەڕێنێتەوە کە بەدەست کەچەڵی بۆماوەییەوە دەناڵێنن. توێژەرانی ژاپۆن لە زانکۆی یۆکۆهامای نیشتیمانی لە ڕێگەی توێژینەوەیەکی تاقیگەیی وردەوە توانیان ڕەگی مووەخانەکان لەناو تاقیگەدا دروست بکەن. ئەم تاقیکردنەوەیە کە لەسەر مشک ئەنجام دراوە نیشانی دەدات کە دەکرێت خانەکانی پێست دووبارە ڕێکبخرێنەوە بۆ ئەوەی قژی نوێ بەرهەم بهێنن. توێژەران ئاماژە بەوە دەکەن کە کلیلی ئەم سەرکەوتنە لە بەکارهێنانی جۆرە مادەیەکی کیمیایی تایبەتدایە کە گەشەی خانەکان خێراتر دەکات. لە ژاپۆن کە وڵاتێکە ڕێژەیەکی بەرچاوی پیاوان تووشی وەرینی پێشوەختەی قژ دەبن، ئەم هەواڵە وەک شۆڕشێکی پزیشکی سەیر دەکرێ. دەرەنجامی توێژینەوەکە ئاماژە بەوە دەدا ئەم تەکنەلۆژیایە نەک تەنها قژەکە دەڕوێنێتەوە، بەڵکو ڕەنگی قژەکەش دەپارێزێت و ڕێگری لە سپیبوونیشی دەکات. چاوەڕوان دەکرێت لە چەند ساڵی داهاتوودا ئەم تاقیکردنەوەیە لەسەر مرۆڤیش ئەنجام بدرێت و پزیشکان پێیان وایە ئەمە جێگرەوەیەکی گونجاو دەبێت بۆ نەشتەرگەری چاندنەوەی قژ، چونکە لێرەدا قژەکە بە شێوەیەکی سروشتی لە خانەکانی خودی مرۆڤەکەوە گەشە دەکات. ئەم دۆزینەوەیەش تەنها پەیوەست نییە بە لایەنی جوانییەوە، بەڵکو کاریگەرییەکی ئەرێنی گەورەی لەسەر بارودۆخی دەروونی ئەو کەسانە دەبێت کە بەهۆی لەدەستدانی قژیانەوە تووشی خەمۆکی بوون. جا قژ هەڵوەرین نەک هەر لە ژاپۆن، بەداخەوە لای خۆشمان یەکێکە لە دیاردە زۆر باوەکان، بەتایبەت ئەم جۆرەی کە باسی قژ هەڵوەرینی بۆماوەییەکە. قژ هەڵوەرینی بۆماوەیی ئەو بابەتەی کە ئەڵێ باوکم قژی وەریوە و قژی ڕۆشتوە ئایا منیش ئەڕوا یاخود دایکم هەنێ جارە بیستین دایکان قژیانە ڕوا ئایا ئەکرێ کوڕەکەی یاخود کچەکەی قژی بڕوا یان یەکێکی تر لەو بابەتانی کە من نەیویستم ئەڵێ خاڵ و مامم قژیان ڕۆشت و ئایا منیش قژمە ڕوا ئەمانە بەگشتی پەیوەندیان هەیە بە لایەنی جیناتیەوە ئێمە هێڵکاریەکمان هەیە بۆ ڕوونکردنەوەی بابەتی جینات کاتێ چۆن منداڵێک لە دایکە بێت چەندێک جیناتی لە باوکەوە چەندێکیش لە دایکە وەرەگرێ تەبان 50 بە پەنجایە بابەتەکە نیوە بە نیوەیە بەڵام هەنێ جین هەیە کە ئەگەر بێت و لە باوکەوە وەری بگری زۆر بەهێزترە و زاڵترە بەسەر ئەوەی کە لە دایکەوە وەریەگری ئەم بابەتی قژ هەڵوەرینە وایە کاتێک کە تۆ ئەو جینە لە باوکتەوە وەرەگریت و جینی هەڵوەرینی قژەکە بڵین کە لە باوکەوە وەریەگری بەداخەوە هێندە بەهێزە کە ئەگەر لە دایکەوە هەڵنەوەرینیش وەربگری هیچ سوودێکی نابێ لە تەمەنێکی دیاریکراوە تۆ هەر لێت دیارەیە جا ئەم بابەتی قژ هەڵوەرینی بۆماوەییە ئەوەی کە ئێمە ئەیبینین لە ڕووکەش تەنها مووەکە ئەبینین بەڵام لە ژێر مووەکەوە لە ناو پێستا شتێک هەیە بە ناوی ڕەگی قژەوە ئەم ڕەگی قژە کە پێوترێ hair follicle بەشی سەرەکی کارکردن و ئەرکی بریتە لە گەشە و سەتای دروستبوونی قژ لەوێوەیە و هەروەها ئەو ڕژێنانەی کە بەرپرسن لە چەور ڕاگرتن و پاراستنی قژیش هەر لەوێوەن کەواتە گەر گرفتێک هەبێ لەو ڕەگی قژەیە ئەوە لێرەوە قژ هەڵوەرین دەست پێکا و بابەتی قژ هەڵوەرینی بۆ ماوەیش کۆمەڵێک خانەی immune واتە ئەو خانانەی کە بەرپرسن لە بەرگری لەش دووبارە لێرەیە وەکو جۆرێک لە هەڵە تێگەیشتن ڕووەیە پەلاماری ئەو خانە ڕەگی قژانە ئەیەن کە لەسەر ڕووی پێستی سەر هەیە و لە کۆتاییا بێتە هۆکاری ئەوەی کە قژ بوەرێ. جا لەم هەواڵەی خۆشبەختانە ئەوترێ کە دەرمانێکی تازە دۆزراوەتەوە و ئەکرێ لە ژاپۆنا بەکاربێ بۆ ئەوەی کە خەڵک لەمەودوا قژی نەوەرێ. جا هیوادارم ئەم دەرمانانە ڕۆژ لە ڕۆژان بگاتە لای ئێمە چونکە بەڕاستی قژوەرینی بۆماوەیی یەکێکە لە گرفتەکان لای خۆمان و بەشێکی زۆری خەڵکیش خەمیان و بەدەستیەوە ناڵێنن. بێگومان دەست خۆش ڕاسان جا ئەمە بەگشتی هەواڵێک بوو لەسەر قژهەڵوەرین بەڵام وەک گوتمان هۆکاری قژهەڵوەرین زۆرە جا ئێستاش هەواڵێکی ترمان ئامادەیە هەر لەسەر ئەو بابەتە با بچینە لای ئەم هەواڵە. زۆربەی جار کاتێک باس لە پاراستنی پێست دەکەین بیرمان بۆ لای کرێم و دەرمانی جۆراوجۆر ئەچێ، بەڵام ئایا دەزانی مێشکت گەورەترین کاریگەری لەسەر جوانی و تەندروستی پێستت هەیە؟ توێژینەوەیەکی نوێی زانکۆی ئۆکسفۆرد لە وڵاتی بەڕیتانیا کە لەسەر زیاتر لە 5000 کەس ئەنجامدراوە پەردە لەسەر ڕاستییەکی زانستی گرنگ لادەبا. ئەویش ئەوەیە کە گوشاری دەروونی دەبێتە هۆی گۆڕانکاری کیمیایی لەناو جەستەیا و ڕاستەوخۆ کارئەکاتە سەر پێست. بەگوێرەی ئەنجامی ئەم توێژینەوەی زانکۆی ئۆکسفۆرد، کاتێک مرۆڤ تووشی دڵەڕاوکێ و ناڕەحەتی دەبێت، مێشک فەرمان دەدات بە دەردانی هۆرمۆنێک بە ناوی کۆرتیزۆڵەوە. ئەم هۆرمۆنەش کە بە هۆرمۆنی سترێس ناسراوە، ئەگەر بۆ ماوەیەکی دوور و درێژ لە ناو خوێندا بە بەرزی بمێنێتەوە، دەبێتە هۆی تێکشکانی پڕۆتینی کۆلاجین. کۆلاجین ئەو مادەیەیە کە پێست بە توندی و گەنجی دەیەڵێتەوە، کاتێک ئەم پڕۆتینە تێکدەشکێت، پێست زووتر تووشی چرچی دەبێت و درەوشاوە و ڕەونەقی لەدەست دەدات. ئامارە پزیشکییەکانی ئەم توێژینەوەیە نیشانی دەدەن کە 74% ی ئەو کەسانەی نەخۆشی سەدەفیان هەیە، لە کاتی بوونی گرفتی دەروونی و دڵەڕاوکێ نەخۆشییەکەیان بەشێوەیەکی زۆر توندتر سەرهەڵدەداتەوە. هاوکات دەرکەوتووە کە گوشاری دەروونی کاریگەریی خراپی لەسەر بەربەستی پارێزگاری پێست هەیە. ئەم بەربەستە وەک دیوارێکی بەرگری وایە کە نایەڵێت ئاوی پێست وشک ببێتەوە و ڕێگری دەکات لە چوونە ناوەوەی میکرۆب و وردیلە هۆکارەکانی نەخۆشی. هەر بۆیە کاتێک ئەم دیوارە بەهۆی گوشاری دەروونی بەردەوام و دەردانی هۆرمۆڵی هۆرمۆنی کۆرتیزۆڵەوە لاواز دەبێت، پێست تووشی وشکبوونەوەی توند و خوران دەبێت، بەتایبەت لەو کەسانەی نەخۆشی ئەکزیما و هەستیاریان هەیە. زاناکانی بەڕیتانیا ئاماژە بەوەش دەدەن، برین و شوێنەواری زیپکە لەو کەسانەی لەژێر گوشاری دەروونیدان 25% خاوتر چاکەبێتەوە بەراورد بە کەسانی دیکە. ئەمەش بەهۆی ئەوەی سیستەمی بەرگری جەستە سەرقاڵ دەکات و ناهێڵێ خانەکان بە خێرایی خۆیان نوێ بکەنەوە. باشە جا ئەم پەیوەند ئەم هەواڵە پەیوەندی چییە بە قژەوە ئێمە باسی ئەومان کرد کە چۆن خەمۆکی و سترێس و ئەو بابەتانە پێستمان تێگات با بزانین پەیوەندی چییە بە قژەوە من بە دوو توێژینەوە بۆتان ڕوونەکەمەوە توێژینەوەیشیان ئەڵێت کە هۆکاری قژڕووتانەوە تەنها بەند نییە بە تەندروستی خودی قژەکە یاخود خودی سەلکی مووەکە خۆیەوە، بەڵکو بەندە بە تەندروستی خانەکانی دەوروبەری موو، واتە خانەکانی پێستی سەرمان. جا ئەگەر ئەم خانانە تەندروست بن، ئەگەر بە شێوەیەکی باش کار بکەن، ئەوا بەردەوام لە جوڵەیەکا بن بە شێوەی خولگەیی، کە ئەم جوڵەیە وا ئەکات گەشەی قژ بەردەوام بێت و قژمان لە ڕەگی مووەکەوە بەرەو سەرەوە بڕوات و بەرەو دەرەوەی پێست بێت. ئەمە یەکێک لە هۆکارەکان کە پێمان ئەڵێ بۆچی تەندروستی پێست گرنگە بۆ تەندروستی خانەکانی قژمان و بۆ تەندروستی گەشەی سەرمان. هۆکارێکی تر کە وەک لە هەواڵەکەیا باسکرابوو هۆرمۆنێکمان هەیە پێی وترێ کۆرتیزۆڵ، ئەم هۆرمۆنە بە هۆرمۆنی سترێس ناسراوە. کاتێک کە کۆرتیزۆڵ زۆر بێت لە کاتی خەمۆکییا وا ئەکات کە گەشەی خانەکان یاخود بڵێین خانەکانی سەلکی موو لە قۆناغی گەشەکردنەوە بگوازێتەوە بۆ قۆناغی پشوودان بۆ قۆناغی rest ئەمەش وا ئەکات لە ماوەی چەند مانگێکا لە ماوەی نزیکەی دوو مانگ بۆ سێ مانگا قژەکە وردە وردە تەنک بێتەوە و قژ هەڵبوەرێت جا ئەوەی کە لێرەیا زۆر جێگەی خۆشبەختیە ئەوەیە کە ئەم قژهەڵوەرینە هەمیشەیی نیە ڕاسان ئەم قژهەڵوەرینە کاتیە کاتێک کە حاڵەتی سترێسەکە خەمۆکیەکە نەما ئەوا وردە وردە با بڵێین سەلکی موو لە قۆناغی پشوودانەوە ئەگەڕێتەوە بۆ قۆناغی گەشەکردن. جا سوپاس بۆ تۆ لەند هەر جگە لە بابەتی چۆن کە دڵەڕاوکێ و بابەتانە کە باسمان کرد پەیوەندی هەیە بە تێکچوونی پێست و تەندروستی پێستەوە یەکێکی تر لەو بابەتانە بابەتی شەکرە و بابەتی شەکرەش کە نەخۆشی زۆر خواردنی شەکرە. پەیوەندییەکی ڕاستەوخۆی هەیە بە بابەتی تێکچوونی پێست و تەندروستی پێستەوە. جا زۆرێک لە ئێمە گرانبەها کۆمەڵێک کرێمی گرانبەها و بابەتی شێدارکەرەوە و پارێزەری پێست بەکارێنین، بەڵام نازانین ئەو خواردنەی کە ئەیخۆین ئەگەر بێت و بیگۆڕین هیچ کامێک لەمانەمان پێویست نییە. خودی ژیانکردن و خواردنەکانمان ئەو کاتە ئەبێتە تەندروستی و جێی کرێمەکەمان بۆ ئەگرێتەوە. جا با پێکەوە بچین لای ئەم هەواڵە بزانین پەیوەندی بەینی شەکر و مانەوە و تەندروستی پێست چییە؟ ئایا دەزانیت ئەو خواردنانەی ڕۆژانە دەیانخۆیت ڕاستەوخۆ لەسەر دەموچاوت ڕەنگ دەداتەوە؟ زۆرێک لە ئێمە پارەیەکی زۆر بۆ کڕینی کرێمی گرانبەها خەرج دەکەین، بەڵام توێژینەوەیەکی نوێی زانکۆی هارڤارد لە ویلایەتەیەکگرتووەکانی ئەمریکا ئاماژە بەوە دەکدات کە گەورەترین دوژمنی پێست لەناو چێشتخانەکاندایە، ئەویش شەکری سپییە. زاناکان هۆشداری دەدەن کە شەکر نەک تەنها دەبێتە هۆی قەڵەوی، بەڵکو پرۆسەی پیسبوونی پێستیش خێرا دەکات. توێژەرانی زانکۆی هارڤارد لە ڕێگەی تاقیکردنەوەیەکی درێژخایەنەوە پرۆسەیەکی بایەلۆژیان دۆزیوەتەوە کە پێی ئەوترێ glycation یاخود پێوەلکانی شەکر بە پڕۆتینەوە. ئەم پرۆسەیە کاتێک ڕوودەدات کە ئاستی شەکر لە ناو خوێنا بەرزەبێتەوە و لەو کاتەیا گەردیلەکانی شەکر بە شێوەیەکی کیمیایی بە پڕۆتینەکانی پێستەوە دەلکێن و گەردیلەیەکی نوێ و زیانبەخش دروستەکەن. ئەم گەردیلە زیانبەخشانە ڕاستەوخۆ هێرش دەکەنە سەر دوو پڕۆتینی سەرەکی کە بریتین لە کۆلاجین و ئیلاستین. کۆلاجین بەرپرسە لە توندی پێست و ئیلاستینیش نەرمی و لاستیکی پێست دەپارێزێت. کاتێک شەکرەکە بەم پڕۆتینانەوە دەلکێت، وایان لێدەکات ڕەق و فشەڵ ببن. ئەمەش دەبێتە هۆی ئەوەی پێست شل ببێتەوە و چرچی قووڵ لە دەموچاودا دروست ببێت. ئامارەکانی زانکۆی هارڤارد نیشانی دەدەن ئەو کەسانەی سیستەمێکی خۆراکی پڕ لە شەکریان هەیە، نیشانەکانی پیربوونی پێست تیایانە 140 خێراتر دەرەکەوێت بەراورد بەو کەسانەی شەکری کەم ئەخۆن. لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە بەکارهێنانی خواردنە خێراکان و شیرینی یەکجار زۆرە، ئەم توێژینەوەیە وەک زەنگێکی مەترسی سەیرەکرێ. پزیشکانی هارڤارد جەخت دەکەنەوە لەوەی گرانترین کرێمەکانی جیهان ناتوانن ئەم تێکچوونە ناوەکیانە چاک بکەنەوە ئەگەر مرۆڤ بەردەوام بێت لە خواردنی شەکر. ئەوان ئامارێکی دڵخۆشکەریان بڵاوکردووەتەوە و دەرکەوتووە ئەو کەسانەی بۆ ماوەی شەش مانگ خواردنی شەکری سپییان بە ڕێژەی 50% کەم کردووەتەوە، درەوشاوەیی و پێستیان بە شێوەیەکی بەرچاو گەڕاوەتەوە و نیشانەکانی هەوکردنی پێستیشیان 30% کەمتر بووەتەوە. وەک چارەسەر، توێژینەوەکە پێشنیار دەکا پەنا ببرێتە بەر خواردنی میوە و سەوزەواتەکان کە دەوڵەمەندن بە دژەئۆکسان. ئەم مادانە وەک قەڵغانێک کارەکەن و ڕێگری دەکەن لەوەی شەکرەکە زیان بە کۆلاجینەکان بگەیەنێ. جا ئێمە جگە لەم هەواڵە شتێکمان هەیە کە زۆر جار کە پشکنینی شەکری خۆمان شەکری خوێنی خۆمانەکەین جۆرێک لە پشکینمانەیە پێوترێ شەکری سێ مانگی HbA1c ئەم HbA1c پرنسیپی دەرهێنانی لەسەر ئەم هەواڵەیە دەریەخا کە ڕێژەی glycation واتە ڕێژەی نووساندنی شەکر بە پێستەوە چەندێکە کەواتە هەتا بەرزتر بێ ڕوونیەکاتەوە کە ئەم شەکرە چەندێ جگە لەوەی لە ناو خوێنا بەرزە چەندێ پەیوەستیشی هەیە بە تەندروستی پێستەوە چونکە ئەم فەحسە ڕاستەوخۆ لە ڕێگەی شەکری ناو پێستەوە دەرەکەوێت ئێ جا با بچینە لای ئەوەی ئەو بزانین ئاماری خواردن و بەکارهێنانی شەکر لە سەرانسەری جیهانا چۆنە. بە گشتی وا پێشنیارەکرێ کە ڕۆژانە 48 تاوەکو 50 غرام شەکر بەکاربهێنرێ. بەڵام ئەم جارە کە چویتە مارکێتێکەوە ویستت لەگەڵ چاکەتا لەگەڵ قاوەکەتا پارچەیەک شیرینی بخۆی یان لە ماڵەوە ئەوەی کە لە بەشی پشتی کاغەزەکە نووسراوە کە بەها خۆراکیەکەیەتی بیخوێنن و بزانە چەند گرام شەکری تیایە. لانی کەم هیچی تیا نەبێ 20 بۆ 30 گرام شەکری تیایە. جا ئێمە ڕۆژانە هەر ئەمە ناخۆین. ئێمە. شەکری ترە خۆین شیرینی ئەخۆین بەشێ لە خواردنەکانمان شەکری تیایە ئەوانی کە وەکو ژەمی سەرەکی بەکاریان ئەهێنین ئەمانە هەمووی بە ڕێژەیەکی گشتی شەکری تیایە جا بۆ هەر لەبەر ئەوەیە مامارە ڕوونیەکاتەوە کە ڕۆژانە دوو بۆ سێ هێندە زیاتر لەم بڕە شەکرە ئەخورێ کە ئەمە ڕێژەیەکی مەترسیدارە تۆ ئەو ستانداردەی کە بۆ دیاری کراوە دوو بۆ سێ هێندە زیاتر ئەخۆی جا ئێمە هەموو جارێ باس ئەکەین شەکر خراپ شەکر خراپ ئایا زەرەرەکانی ئەزانین ئەزانین کار لە چ ئەندامێکەکە گرافیکی داهاتوومان ڕوونیەکاتەوە کە شەکر کار لە چ ئەندامێکەکە و چ دیاردەیەکی تەندروستی ئەهێنێتە ئاراوە یەکێک لە باوترینیان قەڵەویە قەڵەوی یەکێک لەو دیاردانەی کە شەکر ڕاستەوخۆ پەیوەستە پێوەی نەک هەر لەو ڕووەوەی کە خواردنی شەکر پڕ کالۆریە بەڵکو لەو ڕووەی کە خاڵی دووەم شەکرەی جۆری دوو شەکرەی جۆری دوو ڕاستەوخۆ پەیوەستە بە قەڵەویەوە دوو خاڵی دانەبڕاون لەبەرئەوەی شەکرەی جۆری دوو پەیوەستە بەوەی هەستیاری ئینسۆلین کەم ببێتەوە، کە هەستیاری ئینسۆلینیش کەم بۆوە هەستی برسێتی بەردەوام زۆرەکا، کە هەستی برسێتیش زۆر بوو بێگومان قەڵەوی زۆرەبێ. یەکێکی تر لەو بابەتە نەخۆشیەکانی دڵە. گیرانی مولولەکانی دڵ کە لە بەرنامەکانی ڕابردووە باسمان کردووە کە ناوپۆشی مولولەکانی دڵ ئەبێتە هۆکاری ئەوەی کە پڕ ببێ لە بابەتی چەوری و شەکر و ئەگیرێ و زۆر جار بەداخەوە ئەم بابەتە پەیوەستە بە بەرزی فشاری خوێنەوە، ئەم بەرزی فشاری خوێنە بە گشتی لەگەڵ شەکرەکەیا زۆر جار سەکەی دڵ و نۆرەی دڵێنێتە ئاراوە و کلۆربوونی ددانەکان یەکێکی ترە لەو بابەتانە کە ئەو شەکرە کە لە ناو دەما ئەمێنێتەوە و دەم و ددان بۆ ماوەیەکی زۆر ناشۆررێ ئەم شەکرە تیایا ئەمێنێتەوە ئەنووسێ بە دیوی ناوەوەی دەم و ددانەوە و وەکو کلسێک کە ئەبێت چەند مانگ جارێ پاک بکرێتەوە ئەگەر پاک نەکرێتەوە بەداخەوە سەرەکێشێ بۆ بابەتی کلۆربوونی ددان و ئەوانە. وە هەروەها بە مۆمبوونی جگەر یەکێکی ترە لەو بابەتانەی کە بەشێکی زۆری ئەوانەی کە شەکرێکی زۆر بەکارێن بەدەستیەوە ئەناڵێنن و نەخۆشیەکانی شێرپەنجە و لاوازبوونی گورچیلە بێگومان دوو فاکتەر و نەخۆشی تری گەورەن کە ئەوانەی کە ڕێژەیەکی شەکری زۆر بەکارن پێویستە لێی ئاگادار بن و ئەو بابەتەی کە ڕەنگە کەم جار لە یادمان بێ و بیری لێ بکەینەوە بابەتی هزری و فیکرییە، بابەتی لاوازبوونی مێشک و خانەکانی مێشکە. کاتێک کەسێ شەکر وەرئەگرێ بۆ چەند دەقەی سەرەتا، بۆ ئەو ماوە کەمەی سەرەتا کە شەکرەی وەرگرتووە، هەست بە جۆرێک لە چالاکییەکە، هەستەکا وزەیەکی باشی بەبەر هاتۆتەوە. بەڵام دواتر وردە وردە کە ئەم شەکری خوێنە یەتەوە خوارەوە، مێشک جۆرێک لە لاوازبوون و گێژبوون هەست پێیەکەی و پێویستت بە شەکری ترە بۆ ئەوەی کە بەردەوام بی. هەر بۆیە زۆر جار کە ئێمە باسی خوێندن و باسی بابەتێک و کارێک ئەکەین کە مێشکی زۆر پێویستە، ڕێنمایی ئەوە ئەکەین ئەو کەسە شەکر بەکار نەیەنێ، ئەگەر بەکاریش هێنا شەکری میوەکان، شەکرە تەندروستەکان، شەکرە سروشتییەکان، لەبەرئەوەی ڕێژەی شەکرەکەی ڕاستەوخۆ بە خێرایی دانابەزێتەوە وەکرە وەکو شەکری دەستکردەکان بە گشتی. دەست خۆش ڕاسان جا کۆتا بەشی ئەم گرافیکەمان ئەمەوێ بۆتان باس بکەم کە چۆن شەکر وا ئەکات کە تەندروستیمان تێک بچێ و پێچەوانەکەشی چی ڕوو ئەدات ئەگەر لە شەکر دوور بکەوینەوە. تەبان بێگومان لە شەکر دوور بکەوینەوە دابەزینی ئاستر ئاستی شەکر لە خوێندا کەمە بێتەوە لەبەرەوەی سۆرسێکی سەرەکی بەرزبوونەوەی ئاستی شەکر لە خوێنە بێگومان شەکرە. 38% ی مەترسی نەخۆشیەکانی دڵمان کەمە بێتەوە ئێمە پێشتر زۆر باسی ئەومان کردووە کە شەکر، چەوری، ئەم بابەتە زیانبەخشانە وا ئەکات کە پێداڕۆشتنی خوێن بە لوولەکانا کەم بێتەوە. باشە جا لەبەر ئەمە ئەگەر بێت و ئێمە شەکر کەم بکەینەوە ئەوە پێداڕۆشتنی خوێن بۆ دڵ خۆی باشترە بێت و ئەو کاتە تەندروستی دڵمان پارێزراوترە بێت. ئەگەری بەمۆمبوونی جگەر وەک هاوکارم ڕاسان باسی کرد شەکرە بێتە هۆی بەمۆمبوونی جگەر بێگومان وازێنان لێی ئەم مەترسیە کەمەکاتەوە. جا یەکێک لە ئەو خاڵانەی کە زۆر زۆر گرنگیشە، شەکر ئەبێتە هۆی لاوازبوونی توانای سێکسی هەم لە پیاوان و هەم لە ئافرەتانیشا. بێگومان دوورکەوتنەوە لە شەکر ئەم گرفتە چارەسەرەکات، لەبەرئەوەی شەکر هۆکارێکە بۆ زیانگەیاندن بە دەمارەکانی جەستەمان، بۆیە وا ئەکات کە ڕاگەیاندنە دەمارییەکان لە مێشکەوە بە جەستەیا بڵاو نەبێتەوە، کە ئەمە کاریگەری ئەکاتە سەر هەموو ئەم ئەندامانەی کە لە جەستەمانا هەیە و و لەناو ئەوانیشانا ئەندامەکانی زاوزێ، بۆیە بێگومان دوورکەوتنەوە لە شەکر ئەو گرفتەشمان لێ کەمەکاتەوە. دەست خۆش بێ ئەلەند هیوادارم هەموو لایە بەگشتی بە دوور بین لەم بابەتانە جا درێژە ئەین بە بابەتە سەرەکی و تەوەری سەرەکی ئەمڕۆمان کە بابەتی قژ هەڵوەرین و قژ ڕوتانەوە بوو ئەچینە لای کۆمەڵی پرسیاری تایبەت و پزیشکی پسپۆڕی تایبەتمان لەگەڵایە بەڵام لەگەڵمان ئەبمێنەوە وچانێکی کورد وەرەگرین دواتر ئەگە بینەوە بە میوانتان و بەردەوام بین لەگەڵتان. خۆشەویستانم دووبارە سڵاوتان لێبێ ئێستاش بۆ باسکردنی بابەت و تەوەری ئەمڕۆمان پسپۆڕێکی تایبەتمان بانگ کردووە ئەویش دکتۆر ڕۆشان دارا پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری دکتۆرە زۆر زۆر بەخێر بێی خۆشحاڵین کە لەگەڵمانی. زۆر سوپاستان ئەکەم منیش زۆر خۆشحاڵم. با لەوە دەست پێکەین هەواڵێکمان هەبوو لەسەر دۆناڵد ترامپ ئەم بابەتی دۆناڵد ترامپ ئێستا زۆر بۆ بە trend لەناو social media و لە جیهانە ئەو لەبەر ئەوەی کە پەڵەیەکی سوور لەسەر پێستی دروست بووە جا پزیشکە تایبەتەکەی خۆی ئەڵێ ئەمە دەرمانێکی بەکارهێناوە بۆ چارەسەر. زانیاری چیە لەسەر ئەم بابەتە؟ ئەمە تەبعەن ئێستا دۆناڵد ترەمپ با بڵێین هەر شتێکە کات تەنانەت بە جەستەیەوە دیار بێ هەر شتێ بێ بە trend وەکو خۆتان ئەزانن مەسەن لە هەر ڕسمێکا لە ڤیدیۆکە دەرکەوێت ماوەیە لەوە پێش دەستی شین بوو بۆ ئەوە نییە ئەوە کێکێکە لە هۆکارەکانی ئەوی کە مەسەلەن ئەو حەبوشتانە کە ئەیخوا بە تایبەتی ئەو تەمەنە کە خوێن ڕوونەکەنەوە زۆر جانم شین بوونەوانی بۆ دروست بێ یاخود ڕەنگە شوێنی کانیولایە شتێ بێ ئەمە شتی ئاساییە بەڵام زۆر جار گەورە ئەکرێ بە هەمان شێوە ئەم سووربوونەوەی با بڵێین لاملیشی کە لەم چەند ڕۆژە زۆر زۆر بڵاو بۆتەوە ئەمە پزیشکەکەی خۆی با بڵێن یاخود ئەو پزیشکانی کە ئاگایان لێتی وتویانە ئەمە کاریگەری دەرمانێک بۆ بۆمان بەکارهێناوە ئەمە ئەکرێ ئەکرێ بەڕاستی ئەوە بێ ئەم دەرمانەش بۆچی لەبەری ئەو سپی پێستە و لەوانەن کە تۆزێ با بڵێن کێشەی هینیان هەیە با بڵێن لەو تەمەنە دروستبوونی جۆرێک لە لە برین هەیە پێڵێن actinic keratosis یاخود تەنانەت جۆرێکی تایبەت لە شێرپەنجەی پێستیش کە دروست ئەبێ لەو تەمەنە لەبەری مەسەلەن زۆر ئەچنە بەر هەتاو زۆر حەزیان لێ کە بچنە بەر هەتاو مەسەلەن بە تایبەتی لە عوتڵە و شتی وایە. ئەم هینانە زیا ئەکەن بە بەرکەوتنی هەتاو ئەم دەرمانانە کۆمەڵە دەرمانمان هەیە کە ئەم سووربوونەوەی ئەکە یاخود تەنانەت برینیش دروستەکە کە ئەیخەینە سەر هینە بەڵام ئەمە چییە جۆرێک لە پێڵن immune modulation مەسەلەن کار لەسەر بەرگری پێستەکە ئەک بۆ ئەوەی ئەم هینە نەهێڵێت ئەم برینە نەبێتە شێرپەنجە یاخود خراپتر نەبێت و لابچێت لە سەرەتا توزە سوورێ بێتەوە تەنانەت برینداریشە بێت دوایی وردە وردە چاکە بێتەوە ڕەنگە ئەمە بێ احتیمالێکم احتیمالێکی تریشمان هەیە ڕەنگە مەسەلەن ئەم کەسە خۆی با بڵین جۆرێک لە سووربوونەوەی تایبەت هەیە پێڵن poikiloderma ئەمەی هەبێ ئەمە سووربوونێکی تایبەتە زیاتر لە پێستی سوور و سپیا زۆر زۆر دەرەکەوێ بە بەرکەوتنی هەتاو دەرەکەوێ ویراسیە زۆربەی کات سووربوونەوەیەک و تەنانەت دەمارە وردەکان دەرەکەوێت لە ملا لە سنگا لە هەنێ جار لەو شوێنانەی کە بەر هەتاوەکە یاخود بە دەرەوەیە ئەمە ڕەنگە ئەوە بێ بەڵام زیاتر ڕەنگە کاریگەری دەرمانەکەی هەبێ هەنێک کەسیش جۆرە دەرمان بە تایبەتی لەو تەمەنە جۆرە دەرمان ئەخۆن بە بەردەوامی ئەیخۆن ڕەنگە تۆزێک پێڵن skin rash برینیان بۆ دروست کارە سەر پێستەکەیانە پێڵن fixed drug eruption مەسەلەن ئەم دەرمانەی ماوەیەکی زۆر یاخود کە ئەیخواتەوە ئەمەی دوای ماوەیەک یا لە پڕەکە ئەو شتە دروستە بێت لە هەمان شوێنە ڕەنگە ئەمە بێ یانیش هەستیاری بێ بە هەتاو زۆر بە ئاسانی زۆر کەس لەو با بڵێن سپی پێستانە یاخود ئەو سوور و سپیانە زۆر جار هەستیاری بەر هەتاویان هەیە سوور ئەبێتەوە ئەبێ بە برین شوێنەکە ئەمە کۆمەڵێ هینی زۆری هەیە با بڵێن ئەگەری زۆری هەیە هەمووشی با بڵێن ئاسایی و چارەسەرێک کرێ شتێکیەوە نە زەحمەت نییە و با بڵێن نە کوشندەیە و نە نەخەتەریشە. دڵنیاشم پزیشکی پسپۆڕی باشی خۆی هەیە گەر شتێکیش بێ بۆی چارەسەرەکەن نایەڵن ئەراوە بڕوا. ئەوە هەر ئاسانە و بۆ ئەوانیش تەبعەن ئاسانە. زۆر باشە دکتۆرە حەزەکەم بابەتێ بوروژێنم لای خۆمان وا ناسراوە وا ئەزانرێ حەزەکەم وەکو ڕاستکردنەوەیەک لە زاری بەڕێزتەوە پێیان وایە کە نەخۆشیەکانی پێست نەخۆشیەکی ئاسان و بەسیتن و چارەسەریان ئاسانە و هەنێکی بەشی خەڵک پێیان وایە بابەتەکانی پێست تەنها جوانکارین پێم خۆشە ڕاستکردنەوەمان لەسەرەوە بووی کە نەخۆشیەکانی پێستیش ئەکرێن نەخۆشی سامناکی تایە پێویستی بە چارەسەری گرنگەیە ئەم بابەتە لە زاری بەڕێزتەوە چۆنە؟ خۆ کێشەکەی ئێمە ئەوەیە ڕۆژانە و کێشەمان هەیە کە کەسەکەیت زۆر زۆربیان هەمویان ناتەبان زۆربیان بە جدی وەری ناگرن مەسەەن من ئەبێ وان بۆ ڕوون کەمەوە کە بڵێم ئەمە بەشێکە لە جەستە وەکو ئۆرگانێکی ترە ئەڵێم مەسەلەن تۆ چۆن بۆ من تووشی شەکرە ئەبی یان خوانەخواستە دڵە یان ئۆرگانێکی ترە نەخۆشەکەی ئەبێ چارەسەری بەردەوامی بۆ وەرگری یاخود دەست پێوەی بە بە کوردیەکەی بە بەردەوامی بە دواداچوونی بۆ بکەی بە تایبەتی ساڵ بە ساڵ زیاتر کێشە دروستە بێ لە ئۆرگانەکانی جەستەمانە پێستیش بە هەمان شێوە یانی ئەوە نییە بڵێی وەڵا من ئەمە ئیهمالی ئەکەم و هینە ڕاستە توانی ئیهمالی کەی مەسەلەن بەڵێ پشتگوێی خەی بەڵام تووشی کۆمەڵە کێشە بە ساڵ بە ساڵ و شتی تازەی پێوە دەرەکەوێت و با بڵێن هیلاکتر دەرەکەوێ و تر هەر لە چرچی و داکەوتنەوە بیگرە هەتا با بڵێن شتی ترەوە نەخۆشی با بڵێن درێژخایەنمان هەیە نەخۆشی کوشندەمان هەیە بەڕاستی وەکو شێرپەنجە و شتی تر. بێگومان دەست خۆش دکتۆرە جا ئەگەر بێینە سەر بابەتە سەرەکیەکەمان کە ئەویش قژهەڵوەرینە. قژهەڵوەرین شتێکە دکتۆر کە هەموومان پێوەی ئەناڵێنین هەم پیاوان و هەم ئافرەتان. حەزەکەم لەوە دەست پێکەین کە باوترین هۆکارەکانی قژهەڵوەرین چییە لەناو خەڵکا؟ بەڵێ باسی باوەکان ئەکەین کە زۆر لە زۆرینەی خەڵکا هەیە ئەمە مەسەلەن زۆربەی کات ئەبینین کەسەکان نەقسی کۆمەڵێ ڤیتامینیان هەیە بە تایبەتی مەسەلەن کەمی ئاسن ئەمە کە ئەبێتە هۆی کەم خوێنیش. ئەمە جۆر جۆرێتی قژەکەشی کەسەکەش ئەگۆڕە نەک هەر تەنکیەکاتەوە و تۆزێک قژی ئەوەرێ کەمی ڤیتامین دی ئەمانە هۆکاری سەرەکین بۆ قژوەرین کێشەی غودەی دەرەقیمان هەیە ئەمە زۆر زۆر باوە ئەبێ ئەمانە چارەسەرکەین کۆمەڵێ شتمان هەیە کە ئەوەی کە هەر لە خۆیانەوە شتی با بڵێین نەزانراو بەکارێن بۆ قژەکە یاخود بۆیەکردنی زۆر سووتاننی زۆری قژەکە ئەمانە هۆکاوە هۆکارە هەرە باوەکان هیوا هەیە قژ بەستنێکی زۆر بەهێزەکە ئەما بێ بێتە هۆی ڕوتانەوەی قژەکە سترێسی زۆر کەم خەوی و با بڵێین بەدخۆراکی بە کوردێکی ئەمانە کێشە هەرە باو سەرەکیەکانن بۆ هەڵوەرینی قژ لە کۆتاییە لە تەمەنێکی دیاری کراوە بۆ ماوەی ئێمە پێڵین با بڵێن هینی ویراسی چۆنەڵی با بڵێن اعتما دەکاتە سەر هۆرمۆنەکان هۆرمۆنی تێستۆستیرۆن و هۆرمۆنی ئافرەتان و ئەمانە ئەمەش هۆکارێکی زۆر بڵاوە و لە تەمەنێکی دیاری کراوە با بڵێن دەتوانین لە دوای هەدە ساڵەوە دەست پێکا بە یا مەسەن یا دەرەکەوێ یاخود وردە وردە خراپترە بێ ساڵ بە ساڵ. کەواتە دکتۆرە گرنگە کاتێک کە کەسێک سەردانی پزیشکێکی پسپۆڕی پێست و بابەتی خشەڵوەرینەکە بزانێت سەبەبەکەی چیە سەرەتا هۆکارەکەی چیە دواتر کە. لە هەمووی گرنگتر ئەوەیە خۆ تۆ لە خۆتەوە شت بەکاربێنی ڕەنگە ئیش لەسەر ئەوە نەکات بەڵێ ئەی باسی کۆمەڵە بابەتێک وتە خەڵکانێک هەن شتانێ بەکارێنن کە ڕەنگە ببێ بە زیان بۆ قژەکەیان ئەم بابەتانە چین هەنێک لەو بابەتانەمان بۆ بخەرە ڕوو کە بەشێکی خەڵکی بەکارێنن وا ئەزانن باشە بەڵام زیان بە قژیان ئەگەیەنێ. بەڵێ ئێستا شتێک باوە پێی ئەڵێن وەڵامە treatment یاخود علاجی قژەکە زۆربەی ئەبێتە هۆی سووتاندنی قژەکە هەر لە ڕەگەوە با بڵێین ئینجا ئەوە چەند ساڵێکیەوە تا چاکە بێتەوە ئەم قژە یاخود یەتەوە یا درێژە بێتەوە مەسەلەن لە هەمووی یعنی کێشەیەکی گەورەتر لە هەمووی زیاتر ئەوەیە کە لە ئۆنلاین و لەم لاولەوە لە خۆتەوە کە شتە کڕیت تێگەی مەسەن ئەڵێن ئەمە وا باشە تر شامپۆ بێ نازام کرێم بێ هەرچیەک بێ لەم جۆرە serum ە کاکە قەترەیە ئەمانە هەمووی هەن ئەمە هەمووی زۆر زۆر بەڕاستی هیچ ئەساسێکی زانستی نییە هیچ بە هیچ quality control ێکان نەڕۆشتوە کەسیش نازانێت زۆربەی مەسدەرەکەی لە کوێوەیە ئەگەر خۆ بشزانێ بەڕاستی نەسەلمێنراوە کە ئەمە بۆ ئەو شتە باشە لەبەرەوە لە هەنێک کەسا خۆی کێشەی زۆر نییە ڕەنگە شتێکی تر بە تۆزە ڕەونەقەیە بە قژەکەی بۆ ماوەیەک و بەڵام لە زۆربەیانە بە درێژایی وەختەکە یعنی لە داهاتوە زەرەریان پێگەیەن. بەڵێ دەست خۆش دکتۆرە لەسەر بابەتی قژ شۆردن و ئەوانە ئەمە ئەوە بزانین کە هەفتەی چەند جار باشە کە قژ بشۆردرێ و جۆری ئەو شامپۆی کە بەکارێنین چ شتێک دیاریەکات؟ ئەمە کوترە سەر جۆری قژەکە باشە ئەومان ئەزانین کە هەر کەسە و قژی جۆرێکە مەسەلەن هەیە چەورە زۆر هەیە چەورە و کڕێشی هەیە هەیە زۆر وشکە هەیە وشکە و کڕێشیشی هەیە هەیە normal ە هەیە هەنێ جار لە هەنێ حاڵاتی تایبەت و نەخۆشیە خۆی normal بووە قژە کەسێکی چەور بووە ئەمە ئەبێ ئەو product ەی ئەو بەرهەمەی کە بەکاری ئەهێنێ بۆ گرنگیدان بە قژی بیگۆڕێ لەو کاتانە تەنانەت بە وەرزیش ئەگۆڕێ هیوا هەیە مەسەلەن خۆی normal ە یاخود زیاتر بەلای وشکا ئەڕوا لە هاوینانا ئەگۆڕێت پێستەکەی تۆزێک زیاتر بەلای چەورا ئەڕوا بە پێچەوانەشەوە مەسەلەن هیوا هەیە مەسەلەن قژی زیاتر بەلای چەورا بووە کۆمەڵێک شتی بەکار هێناوە یاخود جەوەکە وشکتر بووە قژەکەی وشکتر بووەتەوە سێرەکەی خوارەکانی بۆ نمونە هینە لەتە بێ ئەمە ئەبێ زوو زوو کەسەکە بەپێی هینەکە بیگۆڕێ ئەو ئەو حاڵەتی قژەکەی یاخود با بڵێن پێستەکەی لەو کاتەیە ئەگەر شامپۆ بێ خۆمان ئەزانین شامپۆ هەیە بۆ قژی چەور بۆ قژی وشک بۆ پێست تەنانەت هی هەستیار ئەبێ بەم شێوەیە بیگۆڕێ خۆی مامەڵەی لەگەڵ بکا ئەگەریش نازانێ پرسیار لە کەسێکی پسپۆر بکا شارەزا بە تایبەتی پزیشکەکە بێ هی پێست بێ ئەمە زۆر ئاسانتریە کا شتەکە بۆیان ئەوە ناکا کە ئێمە ئەیبینین چەنەها کەسی بینیوە و چەنەها تەنانەت دەرمانخانە و ئیتر طبی بەدیل و چی و چی کردووە ئینجا هاتووە یەک ڕێگە بگرێ باشترە ئاسانترە و ڕەنگە زووتریش چارەسەر بێ. باشە هەر لەسەر بابەتی سەرشۆردن بمێنینەوە دکتۆرە چۆن قژمان وشک بکەین ئێستا من خۆم یەکێ لە گەورەترین کێشەکان ئەوەیە کە قژم لوولە و درەنگ وشکە بێتەوە جا خاولی هەندێک سەرچاوە هەیە ئەڵێ باش نییە بە خاولی وشک بکرێتەوە هەندێک ئەڵێ ئەوە هیچ موجەیفە هەر باش نییە جا لەم کاتەیا چی بکەین باشترێکە؟ وەڵای خۆ ئەزانین چۆنیە مەسەلەن خاولی ئەڵێ بۆ باش نییە لەبەرەوەی زۆر جار ها کە لە قژی ئەبڵێن ئافرەتەکە بە تایبەتی گەر قژی درێژ بێ کە زۆر لێی بخا ئەڵێ ئەزیەتی ئەگا ئەگینا تۆ گەر خاولەکەی پێوە بێڵیتەوە زۆر زۆر بە شێوەیەکی با بڵین بێوەیانە وشکێکاتەوە هەڵیەمژێ ئەو هینە زیایە و دوای ئەوەش ئەو کاتی بەرکەوتنی گەرمێکە گەر تۆ مەسە مجەفە حەسکەی بەکاربنی کەمەکاتەوە موجەففەکەت با لەسەر گەرم نەبێ ئەگەر تۆ ڤێر بەکارێنێ و ئامێرانە ئەتوانین لەسەر هینێکی وەسەت بەک داینێن گەرمیەکی وەسەت زۆربەی کات ئەمانەی ئێمە پەلەمانە یاخود ئەیانەوە زۆر زۆر هین ببێت با بڵێن زۆر لول بێ یا زۆر خاو بێتەوە بەرز دەکرێتەوە گەرمیەکەی ئەمە ئەمانە ئەمەیە کە زەرەر بە قژەکە گەینێ ئەوە نییە بڵین کە تۆ ئەمە بەکارهێناوە درێژایی بەکارهێنانی یعنی ئەو مدەی کە بەکاریێنی ئەو موجەففەیە بێ یا هین بێ یاخود ئەو گەرمیەی کە لەسەری دایئەنێی زەرەر بە قژەکە ئەگەیەنێ. دکتۆر دوو لە باوترین هۆکارەکان لە خانمان و لە پیاوانە لە خانمان ئەوەی کە من زۆر بیستبێتم بابەتی سترێس و قەلەقی و ڕاڕای و دوودڵی کە زۆر ئەبێتە هۆکاری قژ هەڵوەرین و لە پیاوانیشا بابەتی بۆماوەیی و ئەندرۆجینی پێم خۆشە سەرەتا لە خانمانەوە دەست پێ بکەین ئەو بابەتی قەلەقی و ڕاڕاییەک ئەبێتە هۆی هەڵوەرینی قژ، چۆن خانمان خۆی لێ بە دوور بگرێت، چۆن خۆیان بپارێزن بە گشتی؟ تەبعەن ئەوەی خۆ ئەو کەسە ئەبێ خۆی کۆنترۆڵی با بڵێین سترێسەکەی بکا خۆمان ئەزانین ئەوە لە زۆر کەسا زەحمەتە مەسەلەن خانمان کێشەی هۆرمۆنیان هەیە کێشەی مناڵبوون و شیران و ئەمەش وا ئەکا کە قژیان زۆربەی کات سێرکا لە حاڵتی وەرینە لەبەرەوەی هی سوڕی مانگانەیان هەیە کە خوێن لە دەسێن و بە تایبەتی ئەگەر یەکێک خۆی خوێنی زۆر نەبێ دایمە کێشەی قژوەرینی ئەبێت یاخود تەنک بوونەوە لە کاتێکا مەسەن لە ساڵەکە یاخود لە دوو ساڵە سێرەکە دوای دوای فترەیە قژی جوانە بێت و دوای خراپە بێتەوە ئەمەکی ئەمە کاریگەری ئەم هۆرمۆنات و سترێس و دەرمان و مناڵ بوون و سوڕی مانگان و ئەمانەیە هەمووی بەسەریەکەوە پیاویش وەکو جەناب وت لەلایەکی ترۆ سترێس کێشەی غودە، کێشەی بۆماوەیی هۆرمۆنی، ئەمانە کێشەکانێتی. تەبعەن ئەمە بێ پزیشکی پسپۆری پێست تەنها تەنها پێست ئەتوانێ متابعەی ئەم حاڵتانە بکا. بەڵێ. بەڵێ. کەواتە بێ پێویستە بە وردەکاری بە دوای هەر یەکێک لە حاڵەتەکانا بچین و بۆی بزانین هۆکارەکەی چیە و ئنجا چارەسەرەکە ئەکرێ. بێگومان ئەگینا خۆ ڕەنگە هیچ تەئسیری لێ نەکا. باشە دکتۆر یەک بابەتی تر پرسیاری خەڵکە ئەیانەوێ بزانن چۆن بزانم قژم لە هەڵوەرینەکەی لە ڕادە پێویستە بە تایبەتی بۆ خانمان ئایا ئەگەر چنگێک زیاتر بێ یاخود لەسەر سەرینەکەی چۆن بزانێ ئەو بڕەی کە هەڵوەریوە بڕێکی زۆر و پێویستی بە چاودێریە؟ وەڵای کۆمەڵە فەحسمان هەیە ئێمە بۆ یەکەین بزانین کە چەند تاڵێتە دەرەوە بە هینەکەوە مەسەن لە کاتی ئەو فەحسەیە ئەبینین مەسەلەن لە ماوەی چەند مانگێکە ئەیبینینەوە بزانین ئەم فەحسی توانین بێخی سەرەکەی بکەین بزانین چەند گۆڕاوە چەند موو هاتۆتەوە چەند ڕۆشتووە مەسەلەن ئەوەی کە وەکو جەناب وت کە بەسەرینەکەیەوە گەر هەستە مەسەن لە کاتی خەوا قژەکەی وەری بێمە پەیوەندی نییە بە هەنێکینەوە ڕەنگە نەخۆشی بێ فعلەن بەڵام زۆر جار کەسەکان یەعنی لێیان تێکەچێ ئەڵێ قژمە وەرێ بەڕاست بەڕاستی وانییە ئەمە ڕێژە نۆرمەڵەکەی ڕۆژانەیە کە پێویستەکە مەسەن هیوا هەیە قژی بەستووە مەسەلەن دوو ڕۆژ مەسەلەن نەی کردوتەوە یان مەسەلەن دای نەهێناوە یەت خۆیە شات و داهێنێ لە پڕێکا سێرەکە ئەمە وازانێ قژی وەریوە مەسەلەن قژی لێ بۆتەوە ئەمە ئەوە نییە ئەمە هەنێک بە تایبەتی مەسەن ڕەنگە ڕۆژی پێشووتر ئەو ژمارە قژە کە وەری بە نەکەوتۆتە سەر عەردەکە یاخود ئەم هەستی پێ نەکردووە ماوەتەوە لە قژەکە کە دایهێنێت سێرەکە زۆرە ئەمە وازانێ قژی ئەوەرێت. دەست خۆش دکتۆرە لەناو خەڵکا چارەسەری سروشتی زۆر باوە بۆ بابەتی پێست و بۆ بابەتی قژیش یەکێک لەو شتانەی کە خەڵک زۆر زۆر بەکاری ئەهێنێ ئاوی برنجە ئەمە تا چەندێک زانستیە و تا چەندێک کاریگەری هەیە لەسەر قژ؟ وەڵای خەڵک هەیە حەزی لە شتی با بڵێین کە خۆیان پێڵێن مەوادی کیمیایی یاخود شتی شتی سناعی نییە بەکاری بێنێ لەم تێگەی مەسەن جار ئێمە سیرەم و شتیان بۆ نووسین یاخود قەترە و شتی قژیان بۆ نووسین یاخود شەدارکەرەوەی قژیان بۆ نووسین conditioner و شتی وا ڕەنگە حەزیان زۆر لێ نەبێ ئەتوانێ مەسەن لە بری ئەوانە ئەو ئاوی برنج و زەیتی ڕۆزمێری و ئەم شتانە بەکاربێنە. دەست خۆش. ئەی زەیتی ڕۆزماریەکە یەکێک لە پرسیارەکانمان ئەوەیە زەیتی ڕۆزماری قژ پڕەکاتەوە یاخود ئەستور و بەهێزی ئەکات چۆن کاریگەری هەیە؟ زەیتی ڕۆزمێری یەکێک لە با بڵێن ئیشەکانی ڕەنگە ئەوە بێ کە هینە کە با بڵێن تۆزێک سوڕی خوێن هینەکات با بڵێن لەو شوێنە کە لە بێخی سەرەکە ئەیەن قژەکە بریقەدارتر تۆزێک قورستر دەرەخا بە گشتی زەرەری نییە بەڵام ئەوەیە کە بڵێن ئەم بۆتە هۆی دروست بوونەوەی قژەکە ئەو ڕاست نییە. دکتۆر ئەچینە لایەکی لە گرنگترین بابەتەکان و ئەوی کە زۆر باس و خواسی ڕۆژ ئێمە یەکێ لە هەواڵەکانیشمان تایبەت بووە کە وترێ لە ژاپۆن چارەسەری بۆ دۆزراوەتەوە حەزەکەم بزانم لای خۆمان چۆنە بابەتی ئەوەی کە بۆ ماوەی و جینات بە تایبەتی ئەبیستین ئەڵێ کوڕێکی گەنج ئەڵێ باوکم قژی هەڵوەری و قژی نەماوە یاخود زۆر جار کچانیش ئێستا ئەم پرسیارەیان لا دروستە بێ ئەڵێ باوکم یاخود دایکم دووچاری ئەم گرفتە بۆتەوە کەی بزانن پێویستە پشکنین کەن؟ ئایا هەموو کاتێک کە ئەگەر دایک یان باوک قژ هەڵوەرینی هەبێ پێویستە مناڵیش چاودێری قژی بکا و ئەگەری ئەوەی هەیە کە هەڵبوەرێ ئەویش؟ وەڵای تەبعەن خۆی شەرت نییە خۆتان ئەزانن نەخۆشیە بۆ ماوەکان یاخود ئەو کێشانە شەرت نییە کەسەکە هەیبێ بەڵام خۆی هەستی پێکا لە تەمەنێکی دیاریکرد دوای 16 ساڵەوە کە ئەم کێشەی ڕەنگە هەستکە قژی وەکو دایکێتی بۆ نمونە یاخود وەکو باوکێک و خاڵی ئەم هینانە مەسەلەن لە دوای تەمەنی 20 ساڵەوە کوڕەکان سەیرەکەن ئەمە دەست پێکا بە هینە ئەو کاتە سەردانی پزیشکی پێست بکەن زەڕورە بۆ ئەو مەبەستە. کەواتە مەرج نییە هەموو کاتێک ئەگەر دایک و باوکەی بێ ئەوانیش هەیان بێ. نەخێر. دەست خۆش دکتۆر با باسێکی مینۆکسدیلیش کەین مینۆکسدیل چۆن کاریگەری ئەکاتە سەر قژ ئایا یەکێکە لەو چارەسەرانەی کە ئەو هاوڵاتیانەی کە قژیان ئەوەرێت بتوانن سوودی لێ وەربگرن؟ مینۆکسدیل لە مینۆکسیدیل لە کۆنەوە یەکێکە لە چارەسەرە زۆر زۆر با بڵێین کاریگەرەکان و هەر بەکاری هێن و ئێستش هەر با بڵێین بەشێکە لە چارەسەرەکان لە زۆربەی حاڵەتەکان تەمان لە هەموو حاڵەتەکانانە لەبەرەوەی ئیش لەسەر با بڵێن ئەنزیمێکی تایبەتەکە ئەوە ئەگۆڕێت و کات مووەکان با بڵێن تازە بنەوە و خۆی دروست کاتەوە لە هەمان کاتە سوڕی سوڕی خوێن لەو شوێنە زیا ئەکات و ئەکات هین زیاتر با بڵێن خوێن زیاتر واتە ڤیتامینات و ئەو مەوادانەی تر زیاتر ئەگا بە قژەکە و وای لێکا زووتر و زیاتر بەڵام ئەمە چی چۆن یعنی ڕاستە بەکار بێت نابێ بە کەیفی خۆمان بەکاری بێنێ بن لەژێر چاودێری پزیشکی پسپۆری پێستە لە بینی سێ بۆ شەش مانگا بەکار بێت زۆربەی حاڵتەکان ئەگەر ڕۆژانە بەکاری بێنی زۆر زۆر باشترە و کاریگەری زیاتر ئەبێ ئەبێ بە جوانی تۆ ئەمە بەر بێخی سەرەکەت کەوێت کەمێک مەساجی پێ بکرێ ئەگینا بەڕاستی ئیستیفادەی نییە گەر بە جوانی بەکاری نەهێنی هیوا هەیە مەسەلەن یعنی یا لە قژەکە لە بری لە بری بێخی سەرەکە ئەوە ئیستیفادەی لێ ناکە مەسەلەن هەیە مەسەلەن ڕەنگە ڕەنگە ماوەیەکی کەم بەکاری بێنێ بڵێ بە عکسەوە هیچ استفادەم لێ نەکردو قژەکەم خراپتر بوو لەبەری ئەو کافی نییە بۆ ئەو هینە بۆ ئەوەی کە ئەو ئیش ئیشی خۆی بکە هەنێک کەس زۆر باش هەڵمژینی مەواد ڕوونایە لەو شوێنیانەکەی بە حەبیش هەیە بەس ئێستا لێرە زۆر بەداخەوە بەردەست نییە ئەو حەبە لامان. باشە یەکێک تر لە چارەسەرەکان هەر لە باب چارسەرەکانە پلازمایە ئەوترێ پلازما بۆ قژ ڕووتانەوە زۆر بەسوودە ئەم کاریگەرەکەی چۆن و چۆن کارەکات؟ بەڵێ پلازما نەک هەر بۆ با بڵێن قژ ئەمە یەکێکە لەو شتانەی کە سەلمێنراوە کە بۆ هەموو شتێک باشە بۆ تازەبوونەوەی هەموو ئەو جێگەیانی کە تایدا ئەنین چ چ قژ بێ چ پێست بێ چ جمگەکان بێ چ هەنێ جۆ هەنێ کێشەی تری مەسەلەن برین و شتی وامان بێ ئەمە یەکێکە لەو دەرزیانە یاخود injection انەی کە سەلمێنراوە کە ئەبێ بەکار بێت کە سوودی هەیە بۆ هەڵوەرینی قژ. یاخود با بڵێین baldness و کە ئەو کەسانی بەرەو کەچەڵ بوونەوە کە دەست پێکەن کە قژیانەوەرێ ئەم یەکێکە لەو شتانەی کە بەکارێت لەگەڵ چارەسەرەکانی ترە ئیشی پلازما ڕەنگە هەموو بیستبێتمان تازەکردنەوە و دروستکردنەوەی ئەو خانانەیە بە شێوەیەکی سەریعتر ئەگەر ئەگەریش لە سوڕی مردنا بێ زینوێ کاتەوە بەڵام تەبعەن ئەمە بە یەکجار و دووجار نابێت ئەمە کەسەکە بێت تۆزە سەبری هەبێ لەگەڵم چارەسەرانەیە. ئەشبێ بەردەوام بێ لەسەری بڵێن شتەکە بمێنێتەوە باشە ئەی دکتۆرە derma roller ئەوەی کە roller ێکە دەرزی پێوەی ئەوانە ئەوە سوودی هەیە بۆ قژ چونکە زۆر کات بیستوومە کە پزیشک بۆ ماڵەوەش پێشنیاری کردووە چارەخواز بەکاری بێنێ. derma roller یاخود derma pen یش ئەمە یەکێکن لەوانەی کە یارمەتی هەڵمژینی ئەو مادانە زیاتر ئەیەن. مەسەن کە تۆ خۆ ڕەنگە ئەتوانین بە تەنها بەکاری بێنی بەڵام باشتر وایە لەگەڵ یەکێک لەو مەوادانەیە بەکاری بێنی کە کە بۆ قژەکەیەکەین. زۆر جاریش ئێمە هەر خۆمان injection ێکین یاخود بە دەرزەکەی کەینە ژێر پێستەکەوە ئەوە ڕەنگە لەو حاڵتانە پێویستم بە derma roller نەبێ. ئەمە چیەکە ئەمە وەکو حاڵتێکی بریناربوون دروستەکە لەو شوێنەیە تەحفیزی حاڵتێکی موقتی هەوکردنەکە کە یارمەتی چاکبوونەوەی ئەو وال جستاکە ئەو سیگناڵانە ئەنێرێ کە کێشەیەکمان هەیە لە بێت چاکی کەینەوە کە ئەم هینانە بە جارێک ئەڕۆن بۆ ئەو شوێنە با بڵێن ئەم خانە و ئەنزیم و هینانە وا ئەکەن ئیش لەسەر ئەو شوێنە ئەکەن و چی خانەیەکی تیاێ دروستی ئەکەنەوە ئەبێتە هۆی. با بڵێین چاکبوونەوەی ئەو خانە و یاخود ڕەگی مۆکان و دروستبوونەوەی هەنێکی و بەهێزکردنی ئەوانەی تریش. دەست خۆش بێ جا دکتۆر یەکێک تر لە چارەسەرەکان کە ئێستا زۆر باوە بابەتی چاندنەوەی قژە بابەتی چاندنەوەی قژ بۆ کێ ئەکرێ و تا چەنێ بەسوودە و چ کاتێکیش پێویستە چارەخواز بەرەو ڕووی چاندنەوەی قژ بڕوا؟ تەبعەن بۆ ئەو حاڵەتانەی کە زۆر شتیان بەکار هێناوە و هیچ سوودیان لێ نەبینیوە بۆ ماوەی چەند ساڵێک بۆ ئەو کەسانەی کە ڕووتانەوەی بە ماوەییان هەیە یاخود لە بۆن لە حادیسەیەکە و قژەکەی ڕۆشت و شتێکی لەم بەم شێوەیە کە ئەو شوێنە کە بە هیچ شێوەیە ماسەن قژی تیا نەمابێ سەیرەکە سەرکین ئێمە ڕەگی مووی تیا نەماوە تێگەی ئەبێ ئەمانە توان ڕاستەخۆ چاندنەوە بکەن لەم تێگەی بەسەر ڕەگی مووی تیا نەماوە تا ئەمە بە دەرزی و بەشتی کە بە دەرمان بەهێزی کەینەوە ئەوانە چاندنەوە بکەن گرنگە لە تەمەنێکی بە تایبەتی لە سەر و 25ەوە یاخود لە سەر و سێوە بۆ ئەوەی ئەگەر زۆر کات هەیە کۆمەڵێک مو هەیە لە دوای ئەوانەوە ئەڕۆن بۆی دووچار نەبێتەوە چەند جارێ زەرعەکە بکاتەوە. دەست خۆش دکتۆر کاتمان بەرەو کۆتایی ڕۆ ئەمەوێت زۆر بە کورتی وەڵامی پرسیارێکمان بیتەوە ئەویش بابەتی هۆرمۆنی تێستێسترۆنە هۆرمۆنی تێستێسترۆن جا بۆچوونێک هەیە ئەڵێن ئەگەر کەسێک تێستێسترۆنی بەرز بێت ئەوە ئەگەری ڕووتانەوەی قژی زیاترە بێ و بە تایبەتی لەناو وەرزشی لەشجوانی ئەو کەسانی کە هۆرمۆنی تێستێسترۆن بەکارێنن زۆرێک ئەڵێن کە بەکارهێنانی ئەم هۆرمۆنە بۆ لەشجوانیش ئەبێتە هۆی قژ ڕووتانەوە ئەم بۆچوونە ڕاستە؟ ئەمە بەڵێ شتێکی عیلمیە ئەمە سەلمێنراوە کە ڕاستە تێستۆسیرۆن لە پیاوە بۆیە زۆربەی ئەبینین پیاو زیاتر کەچەڵە بێ لەبەرو تێستۆسیرۆنیان بەرزە لە هەمان کاتا هینی مووی لەشیان زۆرە لەم تێگەی ئەمە کۆمەڵە receptor مان هەیە کە sensitive ئەبێ بە بەرزبوونەوەی ئەم جۆرە هۆرمۆن و هینە ئەنزیمانە و ئەکات ئەبێتە هۆی بە تایبەتی لە بەشی پێشەوەی قژ کە ئەمانە زووتر ئەڕۆن ئەم ئەم موانە لە ئافرەتیشا سەیرەکەین ئەم جۆرەمان هەیە دروست ئەبێت لە هەندێک کەسە بەتایبەتی ئەوانەی کە خەلەلیان هەیە کۆمەڵە کێشەی هۆرمۆنیان هەیە یاخود مەسەن کۆمەڵە دەرمان وەرەگرن ئەمەیان بۆ دروستە بێ هەروەکو پێڵەن male pattern baldness وەکو وەکو شێوەی سەرکی مووی لەشیان زیای کردو ئەمانە ڕۆشتووە. باشە هەنێ کەسی شێت تێستێسترۆنی بەرزە بەڵام قژی ناڕوتێتەوە مەسەلەن ڕیشی پڕە مووی گیانی زۆرە جسمی پتەو و پانە بەڵام قژی ناڕوتێتەوە ئەمەیان هۆکارەکەی چیە؟ ڕەنگە بەرز نەبێ ڕەنگە نۆرمەڵ بێ ئەوە بەڵام ڕەنگە لە تەمەنێکا وانەبێ دوایەوە وردە وردە هینە کەمێک قژی لە دەستەیە بەڵێ. دکتۆر یەکێک تر لە بابەتەکان جا ئێستا خۆشبەختانە ئەوانەی کە باسمان کرد بەشێکی زۆری چارەسەری هەیە بەڵام کۆمەڵێک جۆری قژ ڕووتانەوە هەیە کە چارەسەری نییە و ئەوترێ مووەکە لەوێ دروست نابێتەوە ئەو جۆرانە چین بە گشتی کە ئیتر چیتر مووەکە نایەتەوە و هیچ چارەسەرێکی نییە بۆ هاتنەوەی قژەکە. بەڵێ جۆرێکیان مەسەل ئەمانەی کە هیندمان هەیە ئەمەی ڕووتانەوەی قژی هۆرمۆنی یاخود ویراسی ئەمە لە حاڵتێکە یەت لە مەرحەلەیەکە کە لەو شوێنە ئیتر هین نەماوە کە با بڵین ڕەگی موو نەماوە ڕۆشتووە عین درەنگ فریای کەوتووە یاخود هەر ڕوئەیە حەسکا یا حەز نەکا بە ئەوە لە دەستی خۆیان نییە حاڵەتی تر هەیە نەخۆشی ترمان هەیە نەخۆشی مەناعیمان هەیە بەرگری نەخۆشی هەوکردنی پێستمان هەیە هەوکردنی پێستی سەرەکەمان هەیە هەوکردنی تایبەتمان هەیە بۆ ماوەییە کەسەکە ئەیگرێتەوە با بڵێن لە تەمەنێکی دیاری کراوە ئەو شوێنانە پاش ماوەیە مووی تیا ناڕۆتەوە نەخۆشی کەمان هەیە با بڵێن جۆرێک لە fungal infection مان هەیە با بڵێن کە ڕووی پێستمان هەیە کە ماوەیەکی زۆر لەو شوێنە بە شێوەیەکی خراپ بێت ئیتر موو نایەتەوە لەو شوێنەیە نەخۆشی alopecia areata مان هەیە دەردەڕێوی ئەمە ئەمە زۆر کات لە هەنێک مەرحەلەیە ئیتر نایەتەوە یانی چارەسەریش تەئسیری تێ ناکا. ئەی گەر شوێنێک بووبێ بە برین دکتۆر ئەوەی کە ئەگەر برینار بووبێ کەوتبێ بەسەر سەریا یان شوێنێک ئەکرێ ئەوە دووبارە مووی تیا دروست بێتەوە؟ ئەگەر ڕەگی تیا نەمابێ نەخێر چونکە تۆ ئەبینین مەسەن بووە بە scar بووە بە شوێنی برین scar هینی تیا دروست نابێت مووی تیا دروست نابێت. بەڵێ. باشە دکتۆر لە ڕۆتینی ژیانا خواردن زۆر کاریگەری هەیە لەسەر هەموو جەستە ڕاست. و ئایا خواردن ئەتوانێت قژ بپارێزێت؟ ئەمە خۆی چییە مەسەلەن خواردن پەیوەندی بە ئەبێتە هۆی کەمبوونی یاخود با بڵێن زیاو یا تێکچوونی ڕێژەی کانزاکان لە جەستەیە ئەم کانزایانە کەمبوونی ترزیابوون یا تێکچوونی کاریگەری ئەبێ لەسەر قژ و هەموو جەستە بە گشتی کە تۆ یەکێک کۆمەڵە خەللی هەیە ئێمە فەحسی بۆ ئەکەین بزانین ئەوانەی هەیە کە یەت ئەگەر ئەوانەی هەبوو ئەو بۆی ڕێکەکەینەوە چ لە ڕێی حەبەوە بێ یاخود چ لە ڕێی ئەوەی کە خواردنەکانی ڕێککاتەوە. دەست خۆش وردە وردە. دکتۆر زۆر زۆر سپاس دەکەین کە لامان میوان بووین دکتۆر ڕۆشان دارا پزیشکی پسپۆڕی پێست و جوانکاری خۆشحاڵ بووین کە لەگەڵمانە بیت و بەرنامەکە و زۆر زۆر جوان کرد سپاس بۆ جا ئێوەش. بەم شێوەیە گەیشتینە کۆتایی بەرنامەکە و ئێمە هیچمان نەماوە. ئێستەش ئەچینە لای کاتی بانگی ئێوارە هیوادارم هەتا بەرنامەیەکی تر هەر شاد و تەنروست بن و خواتان لەگەڵ بێ.